زۆری لاگبوو مەڕاستی وڵاو رازە ناخۆشم ئەوان گۆ هەموو ڕۆژ ئێوەڕێتانە وڵامە خەلکی ئەو لێرەی ناوزە بەڕاست ئەلی وڵام مامە خەلکی ئێرە نی هەر بخۆت پێشا خەلکی ئێرە بووین بەس تۆ خەلکی ئێرەی پێشانی و ئێستەتیا ماڵمان لێرە بووم بەس وە مامەکەم نەخۆشە و زاتین سەردانی دەی باشە بی ئینشاءڵڵا خوا شیفای لێ بۆ بنێری کۆ ئێرەت بە جێهێشتیە چیە شاری وڵای سوام کودرت هات ئەو شاخە جوانانە گوندە خۆشە ئێرەم پێخۆشە بەس دەگەرم نیان وم دەر هەتوو وەرەوە وازیان لێ بینە بە قورآن نیان دەگەن وڵا بەسێک بۆ دەگەت دانیا مەرێوەڵا بزانم کرە سووری ناڵاوێ ناڵاوێ لۆ هەرێکت هەیە وڵای نازانم ئەوی لە شاری بەجێبێرەی چکە بووی نوێرانە وڵازان بۆ تەواو وەبرخانیەکەم لەو خۆچمە گوندی دەی دەگەرم وەرە گەنا ژنشکە دێنم وڵای ئەزم نیە بێم چ فکرەیە دەگەرم نیانەوە وڵا دەوێرم ئەوێری ئەوێری کاکە لۆ ناوێری لە خۆتەوە لۆ ناوێری وەرە و لەو گوندەی ئەو جێ خۆشە ئەو هەوایە پێشان زێوڕێم نەبوو لێرە دەبهاندێ لێر دانەیشتم وڵا ئێسانی تێت بەرە وڵا خانمیە بەس خانێکە گسکێ و برێن بەشم ناکە ئێدۆ خانەکە تێک دەخانێکی خۆش لەسەر بکە و ڕاست وەرە بە یەک جاری وڵای ئینشاءڵڵا دێم دە ئینشاءڵڵا بەخێر بێوە مانجی چەند جار دێ ئێرانە وڵای وڵا لە مێژە ناهاتیمە هەندێک مر کوشتی بۆمان لێرە هەیە ڕەشتی بۆ بەس ئەگە بێم خزمەت کەم بێ وەرە وەرە خزمەتکە وەرە لێرە بژی با گوندەکە ئاوەدان هیوادارم هەموو خەڵکانێک کە خەڵکی کونەفلووسەی بوونەوە بەجیانێشتێ گلەی یەک بی لێرەوە لە من لە بۆنگۆ گلەیتان لێکەم کە ئێرەتان بەجێشە چکە بە جدی گوندەکی یەکجار یەکجار خۆشە بەس ئەوەیە کە خەڵکی کەمە و خەڵکەکەش غەڵەتەکە لە خۆیتی کە ئێرەی بەجێشتە پێشان لوانە هەفتا مای لێبوو هەفتاشتا مای لێبوو ئاخر دوویوە چیت بەجیانێشتێ و خانکەش لە دویان ڕۆیشتینە بەجیانێشتە ئەرێ وڵا بەس ئەم نارم خانم پێ نەکراوە زێوڕێشم نەبوو لێرە دەی بەخۆشی بی ئینشاءڵڵا ئەگەر بزانی ناوی کونەفلووسە لە چێوە هاتیە وڵای ئەو نازان نین و نازانی و لێ پرسمەری نازانی و کۆبی هەرە کونەفلووسە وزە نازانم فلووسی زۆر بووە نازانم فلووسی زۆر ئەحتیمالە بەس ئەگەر فلووسیشی زۆر ببێ خەڵکە کێرێ بەجێنە دەهێشت تەوقوعەکەم کە پێشتر ئاوی زۆر لێ بووە کشتوکاڵی زۆر لێ بوو بەڵام ئاوەکە کەمی کردیە لێ خەڵک ڕۆیشتە ئاو ئاوەدانی و ئاوەکە نەمایە و ئاوەدانی کەش نەمایێ ئەدی ئەیانگۆ پێشان لە هەموو گوندەکان مەسەلەن کانی ژنان هەبوو کانی پیاوانشە بوو ئەها خوان لێ شوشت و جرک و قاپ و ئەو شتانە لێرەش ئەو شتە هەبوو لێرش هەبوو لێرش کانی ژنان و پیاوان هەبوو لێک دوور بوون ناوڵ ناڵە پێشان بێ هەر ئەو ئێرە برێم ئەو جێ مزگەفتە پێشان کانی بوو مزگەفتە و بەری بوو ها ئەو ئۆکەی دیارە ئەوزە برێن کانی ژنانی لەکن ئەو لەبەر مزگەفتی ئەوەی نازانم بیە چێ لەوێ ئەوەکو یعنی لەو هالێک نزیک بوون یەک دریان نادی ئەخر یەک ئاو بوو یاکردیان دوو بەش بەشێک لۆ لۆ خواری دەست لۆ ژنان بەشی لۆ پیاوە ئەی لە کاتی مەسەلەن ئیشکردن یان ژنەکان کە لەوێ بوون پیاوەکانیش لێ بوون یان بە زیادی هاچوون بە نمونە ژنەکان سبەی نانەچوون پیاوەکان ئێوارە ویانێ یعنی مەبەستم ئەوەیە ئەو کاتی کە ژنەکان لە کانیەکەی بوون ئیشیانەکرد پیاوەکانیش هەر لەوێن دەرێ ئیشیانەکرد لە کانیەکەی خوان لەبەرەوەی زۆر لێک نزیک بووینە ئیژنان جودا بوو پیاوان جودا بوو بە زۆر لێک نزیک هارێوڵە کونەفلووسە کەتە چاڵایی ینی هەر چار دەورەی شاخە و ئەمن هەتا ئێرەمان دیتەوە لەگەر ستافی یانی زۆر بە زەحمەت بەڕاستی وامان لێ هاتی بکۆتمان تەواو گوندنەما و گوندە لێرانە نیە دەبی لە جێیەکی کەبی ئەوەندە ینی نازانم زۆر زۆر برند بوو زۆر لۆفەی زۆر بوو هەتا دیتمانوێ لە وەڵا کاو لالو نەشینانەمان دیتخانی بوو دیتمانەوە ئاوەدانی هات ئاوەدانی پیا بوو ئەرێ جەماعەت بە جدی بالۆ بابەتی بچمە دەرێ دەمەوێ بپرسم بزانم لۆ ئەو لالۆنانی کە بەسەر ئەو خانیانە دادرێنێ لەو گوندانە ڕەنگیان شینە ڕەنگ شینەکە لە بە چیانی سەبەبەکەی چییە تخوایەکە پێم بڕێن زانیاریم بدەنێ زۆر لە مێژە مەرەقم کردیە لە کۆمەنتی لە بۆم بنووسن لۆ مەسەلەن ڕەنگی کەسک نەبوو قاوەیی نەبوو پرتەقاڵی نەبوو زەرد نەبوو سۆر نەبوو لۆ بەس ڕەنگی شین یعنی هۆکاری ئەو ڕەنگە شینە چییە سڕەکی تێدا هەیە بە جوابێنێ سەر مۆزی خوان زۆر مەراقم کرێ لالنە لۆ ڕەنگی شینە وڵا لایلۆن بەخۆی ڕەنجشینە ئەخە لۆش بەچی شکستیان کردیە وڵای ورێن چی وڵا زۆر سەیرە فکرەکەم لۆ ڕەنجشینە لۆ سۆر نەبوو پرتەقاڵی نەبوو وڵای نازانم ڕەنجی وارە بەسینە پرسیارەکەم زۆر بێمانە
دابا وزيد بيرم سمراتك لقاو خركي تذبح حكاش زوانه بيني خمان بي اييني والله ولنا ري باش كاش بي باش تيش زعما طازه خونا ميوتن بخو دوام ليك ليا زولو بازني زوانه بس قينا نامي فيروزي خد با جنك تورانا بلا بشتو لو سيري راوس تاع عاملي تورا باقل قاصد والله اذا خمش تاني تلحقي واه صار لبو من جبينه والله صار عزرا بس نعتي ميواني نابي بري صار شملو بينن لا ما ري خوش كما تخوا دويان برو هاور كبري او شانو بينن كاكا او شارد مان لو بينن والله تاني ما بخلص بيني واقرم كسنا قوتي اه وقت ساي يا رب لي ابز هر بين شخصان يعني واسم خصان عندك كما او شارد شخو مدس خوش بزور سباس جنزك عندي مو دواي.